السلام عليكم. شلون چاوەکەم؟ یا زەکانی پێشمەرگەی کوردستان هەمیشە و چ لە ڕۆژانی ئاسایی و چ لە ڕۆژانی پشو جەژن و بۆنەکاندا ئەوان لە سەنگەرەکانی بەرگریدان و بۆ پاراستنی هاوڵاتیان و بەڕێکردنی ڕۆژانی پشو جەژن هەر لە پێناو دابینکردنی کەشێکی ئارام لە جەژن و بۆنەکاندا بۆ هاوڵاتیان ئامادەیی گیان بەختکردنن. لە ئێستاشدا هێزەکانی پێشمەرگەی کوردستان لە سنووری پارێزگای کەرکووک هاوڵاتیانی شاری کەرکووک و کوردستان دڵنیا دەکەنەوە کە جەژن بابێ ترسود لە ڕاوچێ بەڕێ بکەن و پێشمەرگە پارێزەری سەلامەتی ئەوانە. لێرەوە پیرۆزبای خۆمانە گەیێنینە کەسوکاری سەرجەم شەهیدانی کوردستان بە تایبەتی کەسوکاری شەهیدانی دەستی داعش میلەتەکەمان دڵنیا ئەکەین بە هیچ شێوەیەک ڕێگە نادەین نە تیرۆریستان و نە هیچ داگیرکەرێکی تر بیر لە داگیرکردنی خاکی کوردستان بکاتەوە. پێشمەرگەکانی سەنگەری بەرگری ئەم جەژنە لە هاوڵاتیانی کوردستان بە گشتی و کەسوکاری شەهیدان پیرۆز دەکەن، هەروەها پاراستنی خاکی کوردستانیش بە جەژنی خۆیان دەزانن. لە سەنگەرەکانی بەرگریوە پیرۆزبایی جەژن لە گەلی کورد و کوردستان دەکەم، لە دایکی شەهیدان دەکەم، لە خانەوادەی شەهیدان دەکەم و دڵنیایان دەکەینەوە ئێمە بەم جەژنە لێرەین بەرگری لە خاکی کورد و کوردستان دەکەین. ئێمە وەکو پێشمەرگەیەکی بەرەگانی جەنگ ئێستا لە تەلیرۆردەوە دانشین و دووبارە پیرۆزبایی لە دایک و باوکی کەسکاری شەهیدانەکەین و من خۆم کەسوکاری شەهید و ئەنفالم، خاوەنی 50 ئەنفالم، ئێستایش هاتووم جەژن لە بەرەکانی جەنگدا بکەم و داواش دەکەم لە هەموو هاوڵاتیەک لە کەسوکاری شەهیدان بە سەربەرزی بە ئازادی بەهینی خۆیان جەژنی خۆیان لە ماڵی خۆیان بکەن و پیرۆزبایی لە گەلی کوردەکەم، پیرۆزبایی لە خاکی خۆم دەکەم. من جەژن ئەو ڕۆژە جەژنمەکە ئەم خاکە بپارێزم کە لەم خاکە بژیم. پیرۆزبایی لە براش پیرۆزبایی لە دایکی شەهیدان دەکەم. ئەرێ سۆزە سۆزە سۆزەی ماڵەکەم، سۆزە سۆزە سۆزەی ماڵەکەم، ویرانی نەکەی ماڵ و حاڵەکەم، ویرانی نەکەی ماڵ و حاڵەکەم. ئاگرێکە سەلیم چێ پیرە دەران، ئاگرێکە سەلیم چێ پیرە جەرار، خۆت خاموشم کەی وەک جارێ جاران. هەوار محەممەد، کەناڵی ڕێگا، باشووری ڕۆژئاوای کەرکووک.